ئەوەل. بە نێوی خودای بەخشندە و میهرەبان. ئازیزان خۆشەویستان، ئەوشە شەوێکی پڕ لە یادگاری و شادیە، ڕێکەوتی 19 ی پێنجی ساڵی 2022 کۆڕێکی دۆستانەمان پێکهێناوە، دانیشتنێک دانیشتوین بۆ سازدانی ئاهەنگێکی خنجیلانە، دانیشتوین لە باخی کاکە حەمەی مام تەحسینی خۆشەویست، ئەو ئاهەنگە ساز دەکرێت بە خۆشی ئەو دۆستە خۆشەویستانە کاکە سیدادی مام هادی، کاکە ڕەوەندی خۆشەویست، کاکە حەمەی مام تەحسینی عەزیزی مام سەدامی، کاکە هەردی مام خدری، پێشکەشە بە کاکە ئەحمەد شێروانی دارەوەی مام ڕەحمانی، کەیوانی ئاتاری، کاکە لاوی کوڕی کاک ڕەوەندی خۆشەویست. ئەو ئاهەنگە دەڕازێتەوە بە دەست و پەنجەی وەڕگژەن کاکە هێمن مامەندی، دەنگی زوڵاڵی کاکە سافی شەریفی بە هاوکاری براتان ئامانجی نزیبات. شاد بن. وەستاد لە تارانێ لانچ دروستکە بۆ سازوانێ گوڵم لە لەعەنچێ لەعنانوی و دەبایە بۆی سازکەین زۆر لە لەعنێ گوڵم لە لەعەنچێ لەعنانوی و دەبایە بۆی سازکەین زۆر لە لەعنێ. قد نبوة بڵیدانی تاوێ بکەین ڕاو و تەگبیر. قد نبوة بڵیدانی تاوێ بکەین ڕاو و تەگبیر. دەبڕۆ بۆ ماڵە باوان لە تۆز حێڵ و منیش پیر. ئەو عادەتایم خراپە دەست لە مامکاندا کەمگیر. ئەو عادەتایم خراپە دەست لە مامکاندا کەمگیر. لا نقلا نقلا نكولي لا نقلا لا راجعزي لا نقلا نقلا نكولي لا نقلا لا راجعزي والصابي لتاوريزي لا نشدرس كابو باريزي دل لا كذا نم تن دقرم لا ميزي دل لا كذا نم تن دقرم لا ميزي. ئەو کراسە گوڵ هەرمەیە هەر قابل بانەرمەیە. ئەو کراسە گوڵ هەرمەیە هەر قابل بانەرمەیە. بۆم باینکەنە حەیوانێ کاری بەخصوصیم پێیە. سەعب عەرەد بە چاوی تۆ ئاوەدان بێ ئەو دێیە. لایەنگ لایەنگ لە نکۆڵێ لەعنگ لە دار هەنزیرێ وەستا هات لای حەریرێ لانچ دروست کالۆ منیرێ. گوڵم لە لەعنچێ لەعنانوی و دەنوی لەسەر عاسیرێ. گوڵم لە لەعنچێ لەعنانوی و دەنوی لەسەر عاسیرێ. مزگەوتێ و بە تەوراتی کەلیسا دە بە قورئانی مزگەوتێ و بە تەوراتی کەلیسا تەنگەردا لە گولەی سەگبام با بمرێ دڵێ پیسا هەلە بەریە و چاوە دەدەمرم با بێد و کەڵدا ئیسا تەیارەدا لە گولەی سایەگبا با بمرێ دڵی پیسا شاو ڕۆژ 24ە بە دیارە نوقڵێ ئاراسا. لانگ لانگ لە نکۆڵێ لانگ لە دارانارێ وەستا بێ لە تارانێ لانکە دروست کا بە چاودانێ دەڵێ لە لانکێ دانان و دەی دەی بۆم ساز کا جۆلانێ ئاگ ڕۆڵە سەر دڵ خڕ بی باو مردوو بی شەو درەنگا بۆ دژوانێ ئاوە ڕۆژی ڕووناکە هەموو دنیا دەیزانێ. لابەرا و گەر نەدەمرم پڕ لە مەرێزان و زیوە سینگی بایەخ و بێستانە و تێدایە خۆخ و میوە و وەک شێتانم لێ هاتیا لەو ڕۆژەی ئەو کچەم دیوە سووتام ئەگەرم تێبەر بوو عومرم بوو وای بانیوە سووتام ئەگەرم تێبەر بوو عومرم بوو وای بانیوە لانک لانک لەنک هۆڵێ لانک لان دار هانارێ وەستایان لا تارانێ لانچی دروست کە بۆ چاوجوانێ گوڵم لە لانچێ دانانی و بۆی ساز دەکەین زۆر لانێ گوڵم لە لانچێ دانانی بۆی ساز دەکەین زۆر لانێ. لە پەروانایە چاوەکەی جوانایە هەی لە پەروانایە چاوەکەی جوانایە خاڵی دەرکردەیە جانەوێنەی ڕازیانایە خاڵی دەرکردەیە دەی دەی وێنەی ڕازیانایە. یاخوا وێران بێ ماڵە دەڵاڵان یاخوا وێران بێ ماڵە دەڵاڵان ماڵیان بە میراس چێتە سەماڵان وەشی بوونە مار و لەملی من هاڵایان وەشی بوونە مار و لایەملی من هاڵایان ئای لە پەروانایە چاوەکەی زوانایە خاڵی داناوەیە وێنەی ڕازیانەیە خاڵی داناون نامان وێنەی زەنجیانەیە. خۆشە پیر نابێ نابیە پیرێژەیەم هەتا پیر نابێ سێ نەبیە پیرێژەیەم کاڵێ دڵدارێ ئەرام بێ لەمەیەم کاڵێ دڵدارێ ئەرام بێ لەمەیەم وەی لە پەروانایە چاوەکەی جوانایە وەی لە پەروانایە چاوەکەی جوانایە خاڵی دەرکردەیە جانەوێنە ئێڕازیانایە. بۆ تیرە بە گوڕەی تۆ داوتا لەمێیە بۆ تیرە بە گوڕەی تۆ داوتایە لەمێیە ئەگەر چێویش بایەم دەهاتم. لەبێ ماسی کچ خۆشە لەیلەی یان هی بێوەژەیە ماسی کچ خۆشە سیلات یان هی بێوەژەیە ئای لە پەروانایە و چاوەکەی جوانە ئای لە پەروانە چاوەکەی جوانە خاڵی داناون بمرم وێنەی ڕازیانە خاڵی داناون بمرم وێنەی زەنجانە. ئای پڕ بەدڵی خۆم خۆش دەوێیت چاوکاڵی گەردەن زەردم. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چاو کاڵەی گەردن زەردم لەبەر چییە بێ وەفا ناکەی تیماری دەردم بۆ جارێ لێم ناپرسی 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 پێت وایە دار و بەردم هەمووی لە تاو جوانیتا ئاوارەی شاخ و هەردم وەرە دەستم دەستۆکە هەڵت نەگرم نامەردم هەڵت نەگرم نامەردم. وەک میرزاغەی گورگاوێ وەی ئەگەر دەست بە دڵی خۆت بێ دەربی دڵ هێڵی ناوێ بۆ ماچێکت دەردانا ڕێ بە تۆ وەرمز داوێ وەی قەڵایە تووشی لاناوێ ئەگەر دەست بە دڵی خۆت بێ شەر بێ دڵ هێڵی ناوێ شەر بێ دڵ هێڵی ناوێ. ئای زار ماشەڵا جوانە چەند جوان و شۆخ و شەنگە چەندی لە باڵای جوانە و کراسە ڕەنگ ڕەنگە لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی تفەنگە لەبەر ئەو زولفەی دەمرم هەر وەک ماری لە جەنگە لەبەر ئەو مەمکەی نەمرم هێن خڕە پڕ بە زەنگە سەرم لەوەی سوڕماوە بۆ مات و دڵتەنگە پڕ بە دڵی خۆم خۆش دەوێت چەند جوانە چەند چەلەنگە ڕوخساری دەڵێی مانگە هەڵدێ لەو شەوە زەنگە ئیمشەو شەوێکی ساردە دنیا مات و بێدەنگە دەڵێم با بچینە ژوانێ چاو جوان ئیدی درەنگە گێرد لام مێز دەگرم پێم واوادەی زەفەنگە سیدادی مام هادی بۆنگۆیە ئەو ئاهەنگە پایەدار بێ کاک ڕەوەند وای دەبینم دڵتەنگە بۆ عەمەی مام تەحسینی ئازا و مەرد و چەلەنگە کاک عەزیز لێرەیە وەکو بابی بەسەنگە کاک عەزیز لێرەیە سەدام دەڵێی تفەنگە. بژی مامەندی بژی. يا ربي الغيكاني دتك فور الدلنقا على بل الفزمرم وقماري للزنقا الزبيانا يا قدوينه وقماري للزنقا كفدا بيصانبم قرن دهلا الله يزردا توذكرنا الدريسكا قرن دهلا الله يزردا هنديات من ديسمو او كذب كرد الزادا بۆ ماڵم تەحسینی دەگا وەدام بێ پرینگە ئاوەدام بێ پرینگە. ئای لەبەر ئەو بەژنە دەمرم. هەڵچووە وەکو مینای لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێ وەکو چرای ئەو گەرنە ساف و لوسەت لێم بۆتە شوشەی لەمپای ئاوات و ئارەزوومە تێر تێر دابنیشم لەلای وەکو جاران نەماوە چاکی و چۆنی و مەرحەبای دەڵێم مەعوێزانت بووم بۆ بە فیز و هەوای لەگەڵ عشق خەڵکی باشی بۆ لەگەڵ من ناتەبای هێندەت خەفەت پێداوم خۆزگەم دەخواست هەر نەبای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و سەفای دەترسێم پێکتی نەگەین وەکی مەجنون و لەیلای دەست هەڵناگرم لە باڵات سوندی دەخۆم باڵای گەر لەسەر تۆ نەفیم کەن بۆ نەجەف و کەربەلای وەختە لە تاو جوانی تۆ ڕوو بکەمە چۆڵ و سەعرای حەمەی مام تەحسینی ئەوە دانیشتووم لەلای عەزیزی مام سەدامی تۆ بۆ من پشت و پەنای بۆ هەردی مام خدری عەینەن دەڵێی کوڕی شای ئەحمەدی شێروانی لێم کەوی دەرد و بەڵای بۆ دارۆی مام ڕەحمانی سوندم خواردوە بە ئەڵڵای ئەمن دارۆم خۆش دەوێ مەشهورە لە نێو قەڵای. سینگت باغی میرەدێ دەردت لە دیانم کردە سینگت باغی میرەدێ تەول و قەرارمان داوە ئەوسا دەڕۆین بۆ عەزێ تەول و قەرارمان داوە ئەوسا دەڕۆین بۆ عەزێ گۆڕی مردووەکەم خونچێ دەردت لە گیانم خونچێ دەم کودا وێزانە دەبم دەم کودا وێزانی بم هەر زوانی لێ دەچەنگێ دەم کودا وێزانی بم بۆوی بەزایە ناچێ بەندەی شێخ دارەوانم دەیدەن بەزایە ناچێ ئەگەر جوانم بۆ نەکوتی کوڕە شاڵی تۆ مەگژی داچێ شاڵی تۆ مەگژی داچێ. ئای بۆ چێ بڕۆی لە دواتم عەشقی قەد و باڵاتم هەتا تۆ بۆ من نەبی قەت ناگەم بە ئاواتم خۆزگە بۆ تاقە شەوێ بۆ جێژوانت داهاتم ئەو کات هەستت پێ دەکردم من چەندە بە هیواتم هەمووی لە تاوی تۆیە غەمبارم کز و ماتم خوا دەکا باڵای تۆم بی لای هەموو شتێ قەپاتم بۆ ئەم لێ دەکەی کافر خاک و خۆڵی بەرپاتم هێندەی بە دوای تۆ کەوم نەماوە ئیسراتم دەمرم سەر دەنێمەوە تازە نابێ نەجاتم دەست هەڵناگرم لە باڵات تایە بژیم لە حەیاتم چی دەبێ تەنیا جارێ ماچی تۆ بێ خەڵاتم بۆ عەمە و بۆ سیدادی ئەوشۆ بۆ ئێرە هاتم کەیوانی ئەتاری فەرقی پێ ناکەم براتم بۆ کەکۆی محەممەد هادی بەدڵ و بەگیان فیداتم پایەدار بێ لاوی هەست ناکەم کز و ماتم مادەم لاوی لێرە بی هەست ناکەم کز و ماتم. خۆش و دەردەدارم دەردەکەم بێ دەوایە هاوار عەزرەت پێغەمبەر دەردێ ڕەسوول اللەیە بەسەر گردی باڵاتم ڕەنجم نەدای بەزایە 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 ئای لە بەرگریان دارن تۆ ڕۆژم خەونایە مادەم کە بەڵێ مەدڕەشە و مەجبوورم دڵێم وایە بۆ ئەمەی مام تەحسینی سەر ئەم لێ دڵێدایە پایەدار بێت ئیشەڵڵا پاک دەیەنە کا دوایە عەزیزی. سەدام سەدامی بۆیە دڵم مادام وایە پایەدار بێ کاک هەردی بۆ هەردی خاڵە خدری دەیدەن ناچێ بەزایە پایەدار بێ کاک ئەحمەد ئی شێروانی دنیایە دارۆی مام ڕەحمانی بیپارێزە خودایە خۆش بێ کارزان ئاتاری بۆ کارزان ناتاری چ بکەین شوغڵەکەی وایە بۆ شێلاوی ڕەوەندی هەرچەندی بڵێم ئاغایە تا کۆکەیم ئەمەد هادی قەت بریا لێرە بایە دیداری مامە هادی هەر بۆی دەکەم دوحایە پێشکەش بە کاک ڕەوەندی مناڵێت لە دنیایە بەندەی شێخ دارەوانم بیپارێزە خودایە هەر خۆش بێ ئەو شێخە مەشهورە لە دنیایە مەشهورە لە دنیایە. تەپ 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 تەپ. ئایەوە ماوەی 3 ساڵە ئاشنامە بە ناسینی، ئەگەر ڕۆژێ نەیبینم دەجێ ئەڕم ماتەمینی. هەر کەس دوو دڵان لێک دەکا، کوای مانی کوادینی؟ عشقی ئێمە پیرۆزە وەچی هی مەموزینی. وایە بێبەریم نەکەی لای تەماشا و بینینی، وەختە شێت و شەیداوم بۆ زلف و چاوی شینی. خوایە وەم لەگەڵ کەی ئەگەر ببمە هاوژینی، لام وایە ئەو دنیایە هی منە بە بەرینی. دەترسێم لە یەکمان کەن بە غەمباری و غەمگینی، بە زۆر بە بوشی بیبەن بە چاوی پڕاسرینی. خوایە هەرچی بەدکارە خێر و خۆشی نەبینی. سیدادی مام هادی سەر بەرز بێ لە ژینی، هادی عازی نایدری خوایە تاڵی نەبینی. لە سێ تاقان مەشهورە بەرزە بە قەد سەفینی. کاک ڕەوەند لێرەیە نەیبینم بە غەمگینی، خودا لەمنی نەستێنی بۆ ئەمەی مام تەحسینی. عەزیزی مام سەدامی شایستەیە فەرینی، بۆ هەردی مام خدری بۆی ناڵێم بە غەمگینی. ئەحمەدی شێروانی خۆز و ڕەزا شیرینی، بۆ دارۆی مام ڕەحمانی زوانە دەست و دوربینی. شادی کاک دارۆیە بەندی بەندەی دەبینی. گەردەن دەڵای لیرەیە باڵیان جیرانی مەیە هەینەوە داغزادەیە یام و پاڕامەوە دەم کودماچێکم دەیە سنگی هۆڕای لۆکەیە تاڵەت دەڵای بیرەیە دەرمە دەڵای لۆکەیە هەنگریان پاڕامەوە دەم کودماچێکم دەیە دەدڵەیە تێوە دەبڕۆ دەچێت دەژێژم هەیە دەبێت جوانی بۆ بڵێم چون کاک سیداد لێرەیە. شادی کاک ڕەوەندی ئەو مدیر شەریکەیە، کاک ڕەوەند بەخێر دێنم ئەو مدیر شەریکەیە. ئای چەندی لە باڵای جوانم کراس و کەوەی قەدیفە، هەزار ماشەڵا جوانە لە جوانیا بێ تاریفە. وەشی هەولێری دەڵێن سەن بە عەیا و زەریفە، بۆ خۆزبێنی دەنێرم خزم و قەوم و تایفە. باکە ئەوسە بۆ من بی دەبمە سۆفی و خەلیفە، سەر دەخەمە سەر سینەی نەرمە دەڵێی بالیفە. لەبەر ئەو سنگەی دەمرم پایەنە دەڵێی ڕەسیفە، دەست هەڵناگرم لە باڵای بالێم دەن بە قازیفە. بە دڵ و ژیان خۆشم دەوێ بە سۆز و بە عاتیفە، یاخوا وێرانە ماڵبی هەر کەسێ مخالیفە. دارۆی مام ڕەحمانی سەدام دێوە قازیفە، کەیوانی ئاتاری پایەدار بێ خوایە دەمێنێ ئەو ئەرشیفە. لاوی مام ڕەوەندی دەیناسم بێ عەریفە، مالیکی مام سەرداری پیاوانە و بە مەوقیفە. لە خۆشی ئەو مالیکەی سەدام دێوە قازیفە، سەدام دێوە قازیفە. بۆی دڵێم کەمە کەمە نارنجی گوڵ بەدەمە نەخدا لەو یارەی ئەمە دانیشتە دەوڵی کەمە لەڕێی کانێ دێتەوە دەڵێ ڕەخشی ڕۆستەمە دەم کت داوێزانت بم ڕایکێشان بۆ مەحکەمە. پێم کوت ئەمێ زانی بم ڕاکێشام بۆ مەحکەمە مەحکەمە کچێ مەحکەمە دووبکەم ماسکەم ئەو دەمە پێم کوت ئەمێ زانت بم کەینێ ماسکەم ئەو دەمە بم بە شەریکی غەمە پایەدار بێت ئیشەڵا بۆی دەڵێم کەمە کەمە مەریوانی مام عەبدوڵای با نەڵێ هەقم کەمە شادی شێخ دارەوانی هەرچەندی بێ بڵێم کەمە شێخاتی ئاوا بێ بەخوای مەسرفیان کەمە بەخوای مەسرفیان کەمە. ئای لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێوە قەمەری فریشتە و عۆری و پەری کێ دەڵێ تۆ بەشاری تو دین و تو ئیمانت لە خۆی مەمکە بێبەری ئەگەر بڕۆی جێم بێڵی گەڵای عومرم دایەوەری هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ جوان و عەبقەری من هاوار بۆ تۆ دەکەم مە تۆش لێم بێ خەبەری بۆنای ببیە یارم دەژیم بە بەختایەوەری حەز دەکەم هەموو عومرت لەگەڵ من بەسەر بەری چی دەبێ گەر بێیتە لام غەمی دڵم لای بەری دەترسێم لە یەکمان کەن خەڵکی کەلە چەمبەری خوا نەکا بۆ من نەبی دەکەومە دەربەدەری هەزار نەعلەت لەو کەسەی بیەوێ تۆم لێ بەری با دڵی من دەچەقیوە برژانگت وەک نەشتەری بەس ئەو کاتە دڵشادم ئەتۆم لای بەرامبەری بۆ وا ناستە ساردی دڵ پڕ غەم و کەسەری باوەڕ ناکەم هیچ جوانێک بژی بە بەختایەوەری دەڵێن ئەوەی جوان بیتن هەردەم ڕەشە قەدەری سیدادی مام هادی دایمە بۆ من سەروەری کاک ڕەوەند لێرەیە بە جەدی پێغەمبەری سونلاوی کوڕی تۆیە بۆت بێ بە داری بەری بۆ کەکۆی محەممەد هادی دەیڵێم بە موختەسەری کەیوانی ئاتاری پایەدار بێ خوایە دایمە بۆ من سەروەری مەعلیشی مام سەرداری دۆستی هەم برادەری بۆ هەردی مام خدری کوڕی ڕۆژی سەنگەری ئاگای لە عەزیزی بێ فەرموودەی پێغەمبەری. ئەرێ نازانم بۆ وا جوانی یان لە برچاوێ مروای بەژن شتڵ ڕێعانی لەو شەو و دۆڵای ڕەوای خۆزگە هەزار جار بەریە لە جات کابرادی ملوای شەهادەم پێ دەهێنای ئاغا بە مڵکم هەبا سەروەتی خۆم پێ دەدای جیهادی خاڵە هادی نەڵای سافە بێ وەفای بۆ حەمەی مام تەحسینی بەندێک دەڵێم لاوای پایەدار بێت ئیشەڵڵا عەزیزی مام سەدامی عەزیزی مام سەدامی بە قوربانی تۆی دەکەم سەعدێ لەگەڵ جەلەولای کاک ڕەوان لێرەیە بۆ مدیری کۆمپانیای ئەو مدیری کۆمپانیای. ئەرێ یار یار ئەرێ یار یار ئەرێ یار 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 تۆ یاری دەردە قوڵت کەو لە باری من لە قوشمنی زیندان بە دڵەکەی ئینتیزاری با چاکانە بۆی دانێم دوو بەنار وەک دیواری بۆ هەردی مام خدری زەبتیەکەم لە نەواری خۆش بێ ئەحمە شێروانی زەبتیەکەم لە نەواری بەندە شێخ دارەوانم خودای بێ ئاگاداری داروی مام ڕەحمانی بۆ داروی مام ڕەحمانی ها پشتی من و داری زۆر زۆری بەخێر دێنم زەفت بێ لە نەواری بۆ لاوی ڕەوەندە و خۆش بێ کەیوان ناتاری خۆش بێ کەیوان ناتاری. ئایا تا ڕۆژەی لەوەرم دانادەم لە پەیمانت بین و بینە لە زوانت دوو زولفی وەک ڕیحانت سەزوان دەدرەوشێتەوە گەرمی پڕ لە مەردانت ئاوات و ئارەزوومە شەوێک ببمە میوانت بۆ دنیا خراپ نابێ ئەو شۆ دێمە زێژوانت سەرعەز دەکەم لەلات بم دابنیشم شان بە شانت دەستی چەپم لە ملت کەم بمژم خاڵی لێوانت خۆشە درەنگی شەوێ سەرکەم بە شریکەی ڕانت بریا دەسماڵە بە نەخشێ لە نێو مەمکانت نەکەی بڕۆی جێم بێڵی تو دین و تو ئیمانت حەمەی مام تەحسینی دانیشتم شان بە شانت بۆ سیدادی مام هادی بۆ خۆت و دۆستەکانت ئەحمەدی شێروانی دەرناسم لە فەرمانت بۆ دارۆی مام ڕەحمانی هەر دڵ خۆش بی لە ژیانت لە چاو و زار بە دوور بی پارە و ماڵ و سامانت کەیوانی ئاتاری بۆ خۆت و دۆستەکانت بۆ خۆت و دۆستەکانت بۆ خۆت و دۆستەکانت. لای سێلەکە مامەندی پەلەی مەکە بەندە ئەو بەندەی دەڵێ گەر دەوڵەت ئیعدامی کە دەنەگەر لە دنیای ڕوون دەژی قەت مەنعی ئاشکار مەکە نوقڵێ دێت و ڕادەبری کزەی بە جەرگم دەکا کابرای مێردی گەوادە ئێواران دەری دەکا دار و پشتی بۆ دانەی دار بە دار مەمکی ماسکا بۆ ڕەوەند شەریکەیە بەندە سڵاوی لێ دەکا ئاغام شێخ دارەوانە نەڵێی بۆ پوڵ وا دەکا شێخ دارەوان دەدوێنم نەڵێی بۆ پوڵ نادەکا شەریفیت دە خدمەتدا مەردە تەنازول ناکا یا شێخ ژان بینێرە دەیدەم لە شانی چەپەم پارەی شێخان مت پەڕکە پارەی شێخان مت پەڕکە. ئای غەم لە دڵم کۆبوونەوە بە ئەندازەی عەبشێوان یارم قەولی پێداوم بۆم بێتە باغی سێوان سبەینێ نێژی شێوان دایکی ئاگای لێ نەبوو دەستی کرد بە قوڕبێوان مێردە گولەکەی پێزانی دەستی کرد بە جنێوان پایەدار بێ عەزیز ئەو شۆلەی بوومە مێوان بۆ عەمەی مام تەحسینیە بۆ هەڵۆی شاخ و کێوان شێروانیە بە خێرێ سەروەری منە کاک ڕێوان ئەو شێروانیە بۆ شاد بێ سەروەری منە کاک ڕێوان. هەمە بەرینانم دەرمانی سازیانە کەمانی کردەوە لە کانی دەڵای باغی بە گوڵانی تلکەمەند و کوگوارەی گاردەنە زنجیرانی تلکە ڕێواسی کێلێ پشتی کەڵا بیبرانی دیداری مامە هادی ئەو شەو بوومە مێوانی موخلیسی کاک ڕەوەندم پێیا دەڵێم گۆرانی خۆش بێ عەمەی مام تەحسین دەینەمە بارگرانی ئەیەدار بێ کاک عەزیز ئەو شەو دەیڵێم بە جوانی بۆ هەردی مامە خدری پێیا دەڵێم گۆرانی دەستی بە باڵای بگرێ عەبدولقادری گەیلانی پایەدار بێ ئیشەڵڵا دەیڵێم بۆ خاڵ کەیوانی موخلیسی خاڵە لاویم موخلیسی خاڵە لاویم قەدری میوان دەزانی بۆ ڕەوەند شەریکەیە دەگمە نەعلەت کە شەیتانی بە نەعلەت کە شەیتانی یار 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 تۆم یاری چەندە خڵۆکە و لەباری سوننەت لەسەر دەگێڕم کارخانەی پیرە شاری بۆ هەمەی تەحسینیە ئەو شۆکە هاتمە ماری هەک ئاوەدان بێ ماریە. ئای لە عومری منداڵیەوە عەشقی ئەو نازەنینم تازە تا ڕۆژێ دەمرم کۆیلەی ئەو چاوە شینم دەست هەڵناگرم لە باڵای تا لەسەر ئەو زەمینم دەڵێ ئێمە یاری چاو مەست سوێن بەو ئیمان و دینم قەت ناتوانم عیشقی تۆ دەرکەم لایە دڵ و سینەم دایمە یادی تۆ دەکا ئەو دڵە پڕ ئەوینم لە تاو بەژن و باڵاتا ئەو هەموو گریە و شینم لە دووری چاوی تۆیە گەر بێزارم لەو ژینم بەس بە تۆ ساڕێژ دەبێ ئەو هەموو زام و برینم لای عەمەی مام تەحسینم سوێن بەو ئیمان و دینم سیدادی مام هادی سڵاو لەو برایە شیرینم سیدادی مام هادی سڵاو لەو برایە شیرینم بسووشی ئەو کەیوانم تا لەسەر ئەو زەمینم تا لەسەر ئەو زەمین ئەی شانک دەبڵێ شانک شانک دە شانانم دە شانک دەبڵێ شانک شانک دە شانانم هەر وەک شانم لێدا و پەخش و پەرێشانم کەم شێت و ماڵ وێرانم کەم. دەلەی دەلم لتکەوێ چاوی وێڵم بۆ خەوێ بۆ یەک ماتم دەرزانە باسپم بەگۆن گەوێ لێ فەوت و شەکی مەغمەر هەمووی بەجێ مالەوێ ئەو عادەتم خراپە. وتم باڵام خۆش دەوێ داماڵیان لێرە بارەکان یەکسەر دەستە هەنگەوێ کە زەعف دەملی دەشێ بەنێو بەرشی ناکەوێ بۆ ڕەوان شەریکەی لەو گۆڕەی خۆشم دەوێ لەگەڵ شێخ دارەوانی زەربە و بە دوژمن کەوێ پیاونە نێزیک ئاگری بێ پڕوشی پێ دەکەوێ پڕوشی پێ دەکەوێ وەی شانم دا دانم دە دە شانم دا دانک لە شانانم دا ئەبە و شانەی لێ داون پەخش و سەرگەردانم کا پەخش و ماڵ وێرانم کە. ئای زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران یاخوا بەخێر بێی بەهار وەرزی عەشق و دڵداران گەزیز ئەو شەو بەو نێرگز دایگرت دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو زاری زاران ئای چەند خۆشە ڕاکشێن لە ناو گوڵ و گوڵزاران تا ئێوەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەجاران جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم خاکی تاران دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پاش سێداران کاک ڕەوەند لێرەیە زەفتی کەن لە نەواران بۆ هەردی مام خدری خۆم شاد بن باقی یاران ئەحمەدی شێروانی با بمرن شەرمەزاران پایەدار بێ کاک سیرات خۆزگەم بە جاری جاران ماڵێ عازی نادری مەشهورن لە گشت شاران مەشهورن لە گشت شاران. وەک تۆ دەکەی وانابێ تۆزن ماڵە خرابێ تاسم بۆ نەرمە کڕێوە بەمەی پێمە بەنابێ دا بەسەر دەشتێ بەبانە قیمەتی تەواو نابێ ئەو دەمە پێ بڵێ ئاغا چاوی نەرمێم لێ دیار بێ پیاو دەبێ وردەکار بێ جێی شەوێ بەردودار بێ تیدادی خاڵادی کاک ڕەوەند پایەدار بێ ئەو مدیر شەریکەیە دوانیان ماڵم خەرابێ لە پێغەمبەرم تەڵەب قەت نانی کەمت نەبێ بۆ مدیر شەریکەیە دوانیان ماڵم خەرابێ شێخ دارەوان بەزیادێ ئۆخەی دڵی نەرم بێ ئۆخەی دڵی نەرم بێ وەی شانم دا دانم دە دەی شانم دا دانێک لە شانانم دا ئەبە و شانەی لێ داون پاکش و سەرگەردانم کا بۆ کەیوان ئاتاری با دوایەک لێیان نەکا با دوایەک لێیان نەکایە. ئای هەزار ماشەڵا جوانی دەڵێی مانگ و ئەستێرەی دوێنێ چاوم پێ کەوت لای ماڵێ قورشید شێرەی ساچی و چۆنیم لەگەڵ کرد دایگۆ چۆنە ئەلێرەی پێم گوت چۆنی ئامۆزا دوو ماچم کرد بەو فێرەی بەخوای جوانی وەکو تۆم نەدیوە لەو هەولێرەی لەبەر سەر کوڵمە دەمرم نەرمە وەشی کولێرەی ئەو لە لۆت بێمە ژوانێ لە دەست مەدە ئەو خێرەی تێرد لە ئامێز دەگرم شەو لەسەر قەلەوێرەی بەس ئیمانی بردوم بەو دوو برۆیە شمشێرەی هەولێرت لەسەر گێڕم هەتاکو گوندی سوێرەی عەزیزی مام سەدامی تەسویر کە بەو کامێرەی عەزیزم خۆش دەوێ مەشهورە لەو هەولێرەی پایەدار بێ عەزیز سڵاو لەو بەچکە شێرەی پایەدار بێ ڕەوەند عاڵی بە لەو چەند دێرەی ئەو ڕەوەندەم خۆش دەوێ سەد سڵاو لەو جوامێرەی سەد سڵاو لەو جوامێرەی. وەی زێڕە لە دوور دەنوێنێ لەو نیرەی پالاویە ماک ڕوو مامەش و پیران یەک جوانی وای لێ نییە جا هەر کەس پێی بڵێ جوانە دین و تەڵاقی نییە پایەدار بێ کاک سیداد کوڕی مام هادیە کوڕی خاڵە هادیە کوڕی مام سەدامی ئاغای من عەزیزیە کاک عەزیز بەخێر دێنم گوتنی من خۆشیە هاتەسە ئەو کورسیەی بەو خودای ڕەبیە هەرچی بێتە ئەو کورسەی وەک پێشەوەی تەکسیە وەک پێشەوەی تەکسیە شانم دا شانم دەدەی شانم دا دانەک لە شانانم دا ئەبەو شانەی لێ داون پاکش و پەرێشانم کا پایەدار بێت ئیشەڵا با دوایەک لێی نەکا خدمەتکارم بەندەویم نەڵێی بۆ پوڵ وا دەکا بۆ کەیوان ئاتاری با دوایەک لێی نەکا لەگەڵ کارزان ئاتاری. پێغەمبەر لێکیان نەکا ئەو مام و برازایە بەندە سڵاوی لێ دەکا بەندە سڵاوی لێ دەکا. ئای کوانێ وەک یارم جوانن شەو بۆ گوڵای گەزیزە شیوەن و گریانی من لە تاو یاری ئازیزە خودایە بۆ خۆی دەزانێ موددەتێکە لێم زیزە لە دووری بەژن و باڵت هەموو کاتم پایزە دەڵێمە یاری چاومەست بە سیا و ناز و فیزە جارێک بڵێ خۆشمەوێی بۆم دەبێتە موعجیزە هەقە و نیگا و نازی تۆ جوانترین سوپرایزە دەست هەڵناگرم لە باڵت لێم دەن بە چەکی ویزە کوڕی مام سەدامیە سەروەرم کاک عەزیزە عەزیزی مام سەدامی نەڵێی با هەوا فیزە بۆ عەمەی مام تەحسینی لەکن بەندەی عەزیزە ئەحمەدی شێروانی وا دانیشتوە لەو ڕیزە مادەم دارۆ لێرە بی من زەوەکەم لەزیزە کەیوانی ئاتاری نەڵێی با هەوا فیزە ئەو کەیوانەم خۆش دەوێ عەینەن دەڵێی ئینگلیزە قوربانی مالیکی بی هەزار شیعەی ڕافیزە قوربانی ڕێوانی بی هەزار شیعەی ڕافیزە. تەگوارە جۆلانێ هەر بۆیە و بکرەیدانێ قەیدی زەمبیلە نار پیران بازی ئاسمانێ شەخسە چیدیم پێشگرێ بە هەموو کوڕان دەزانێ شێخی تەوێڵە یاوەر دارەسکۆڵەی سوفیانێ کاک عەزیز دەروێنم یادی شووشەخانێ نەکەی کارێکی وا بکەی دەتبەن بۆ دیوەخانێ تۆ وەک عەمەتی دەکوژن ئەویش وەک سێوەخانێ پایەدار بێت ئیشەڵا بەخوای ئەرز و ئاسمانێ پایەدار بێت کاک ئەحمەد وانیە بۆ خۆی نەیزانێ پایەدار بێت شووشەخان دەیڵم بەخوای ئاسمانێ بۆ کەیوان ناتاری وانیە بۆ خۆی نەیزانێ عەبدولعەزیز هاتووە بەخوای عەرز و ئاسمانێ هەرچی لەو مەدریسەی بی چی بێتە سە ئەو کورسیەی دەبێ زەریبەی دانێ دەبێ زەریبەی دانێ. بەس یادێ کا عەزیز. دەم شلێرە غەریبە هاتوومە ئێرە لەگەرنی یارم دیارە مانگ و ڕۆژ و ئەستێرە لەو گەرنە زەردەی جوانە مانگ و ڕۆژ و ئەستێرە ئەوە کاک عەزیز ناردی سەتی سەتی لە خێرە بەندەی شێخ دارەوانم بەندە کەماوە فێرە بۆ کەیوانی ئاتاری بۆ کەیوانی ئاتاری سەفتاعم پێ نەشکاندوە دانم دەستی بەخێرە کەمێک لە من دوورە بەو منداڵەی بینێرە بەو منداڵەی بینێرە وەی شانم دە دانم دە دەی شانم دە دانێک لە شانانم دە ئەبەو شانەی لێ داون پاقش و پەرێشانم کە نۆرەی کەیوان ئاتاریە کوڕە مار نیە بە دەستت وەدا مار نیە بە دەستت وەدایە. ئەوەتا چەپ چەپ. ئای ئامینێ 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 ئامەژیان ئاگری بەردا لە زەرگم گۆشەی ئەو ساوە زوانەی لەبەر ئەو مەمکەت دەمرم خڕاوەشی فنجانەی لەبەر ئەو زولفەت دەمرم ڕەشاوەشی ڕیحانەی خوایەکەی تێر ماسی بکەم ئەو گەرنە پڕ مەرجانەی دڵدارم خۆشەویستم لە دڵم دەرکا ئەو ژانەی تا مردن جێت نایەڵم لانادەم لەو پەیمانەی لە دەورەی بەژن و باڵت دەسوڕێم وەک پەروانەی دەتوانم سوێندت بۆ بخۆم تاکی لەو کوردستانەی بەچی ئیمانی بردووم بەو دوو برۆیە کەوانەی دەست هەڵگیری باڵاینم سوێند دەخۆم بەو قورئانەی بە دڵ و گیان خۆشم دەوێ بوویمە شێت و دێوانەی. عەزیزی مام سەدامی دانیشتوومە لەو شانەی خوایە لە شادیدا بێ ئەو لەگەڵ ئەو دۆستانەی دووبارە بۆ عەزیزی واز ناکەم بێگانەی کاک ڕەوەند لێرەیە زانیم مەرد و مەردانەی بۆ عەمەی مام تەحسینی دڵخۆش بێ لەو ژیانەی بۆ هەردی مام خدری دەسوڕێم وەک پەروانەی کوڕی مام ڕەحمانە شادی ئەو دارەوانەی لە خۆشی ئەو کەیوانەی لێک دەدەم ئەو بەندانەی کە کۆی محەممەد هادی دەزانم چەند پیاوانەی مادەم لاوی لێرەیە دڵخۆش بێ لەو ژیانەی بۆ لاوی مام ڕەوەندێ وەکو بابت مەردانەی. ئەرامینە دەلای دەل لە منی کەوێ داوی وێڵم بۆ خەوێ دەڵێ هەندە گەڵن گەوێ دەستی دایە قورئانێ چوو ناکەم سەرمایەوێ لە من و لە گولەکەی مێردان کامانت خۆشتر دەوێ هەلەبەر یەو چاوت دەمرم وێڵت کردوە بۆ خەوێ هەلەبەر یەو چاوەی دەمرم وێڵی کردوە بۆ خەوێ بەندەی شێخ دارۆیانم نایکەمە نیوەی شەوێ خۆش بێ کەیوان ناتاری هەر چۆنێک ئەتۆ بوێ بەندەی ئەو کەیوانم هەر چەندێکی تۆ بوێ بەندەت دە خدمەتدایە مەرگم بە پێشی کەوێ مەرگم بە پێشی کەوێ ئی شێخی خاکە ناز و ئیوەی پێ مەڕەی دەوێ ئیوەی پێ مەڕەی دەوێ. ئای بابە تو لە نەمامە دڵ بە جوانی سەرسامە بەبێ چاوی بازی تۆ خۆشی لە من عەرامە ناوێرم زۆر سەیرت کەم چاوەکانت بەسامە لە دنیا و لە قیامەتێ تەنیا تۆم مەرامە عەشق و خۆشەویستی تۆم لە دڵدا بەردەوامە جوانی وەک تۆم نەدیتیە لەو قەڕنە و لەو عەیامە بەبێ چاوی بازی تۆ دنیام لەلا بێتامە ئەو کاتانەی لێ دوورم واز دەکەم تەنیامە هەست بە بێزاری دەکەم ئەو دڵم نائارامە ئەوەی تۆی پێ جوان نەبێ شێتە جێلە نەفامە دەست هەڵناگرم لە باڵات هەتا لەسەر دنیامە لە نێو دەریای عیشقی تۆ غەرق بوویمە و خنکاوە بە تیری چاوی مەستت هەموو بەدەنم زامە سیدادی مام هادی جێی ڕێز و ئیحترامە پایەدار بێ کاک ڕەوەند هەردەم پشت و پەنامە بۆ حەمەی مام تەحسینی دایمە بۆ خۆی ئاغامە ئەو عەزیزەم خۆش دەوێ چون کوڕی مام سەدامە بۆ هەرری مام خدری ئەو شۆی لە خزمەتدامە مالیکی مام سەرداری لە تۆ بیە و سەلامە ڕێوانی شێروانی ڕێوانی شێروانی هەردەم پشت و پەنامە ئەو ڕێوانەم خۆش دەوێ دایمەن بۆ خۆی ئاغامە. لە دیانم زارە دیاری هێشتا حەیارە کۆڵەوانەکەی سمدارە بەسەر منیان داداوە تاکو تۆپ و تەیارە بۆ من جێلێکی وانم حەقە بم بم ببیارە دەکەنتم بە مێر و کچێ بۆ جەتکەتم مەگوارە یەک کەلیمەم نەزانی مەڵێ بەندە شایارە ڕەوت و ڕۆینا زۆر دوانە ئایا منێ وەی چەوزارە سەدامی پایەدار بێ کاک عەزیز کوڕی خاڵت سەدامی دەمچەکەم لەو نەوارە بۆ ڕەوان شەریکەی عەرزی دەکەم دووبارە شەریفی دە خدمەتدا ڕمی کەمە قەیارە ئاغام شێخ دارەوانە خەنیم دەکا بە پارە بۆ کەیوان ناتاری بۆ کەیوان ناتاری عەرزی دەکەم مەوجارە بە خۆی و لەگزیزەکەی سرتەی دەیە دڵی مارە ئەو بەشن و باڵای تۆ بەس قابیلی ژاگوارە بەس قابیلی ژاگوارە. ها هەب هەب. ئەی دانیشتم بەرامبەرم کوڕی چێ بکەم بەسەرم خودا بە خۆی دەیزانێ هەتیوم بێ پدارم بۆ کەیوان ناتاری بۆی دڵێم نەرم نەرم پایەدار بێ کاک عەزیز سەدامی ئینشەڵڵا کوڕی مەم سەدامی بۆی دڵێم نەرم نەرم دەڵای وعد کۆفریا دەبار ئەو ڕیشە دەمرم خۆر بێ کەیوان ناتاری بۆی دڵێم نەرم نەرم بە قورئان دەیدەماوە بە دڵی خۆی نەیداوە دوایە زگچووی پێدەگرم دوایە زگچووی پێدەگرم. ئای بۆ ئەوێ ڕعبی زاڵم. دەشێنی پەڕ و باڵم بۆ ئەمێ ڕۆحمی زاڵم دەش پەڕ و باڵم پەڕ و باڵم مەشێنم من شەیدای چاوی کاڵم پەڕ و باڵم مەشێنم من شەیدای لێوی ئاڵم. دەردت لە گیانم زێنێ تاسە خۆدە لە جێنێ ئەی بەناساوە نەڵێنێ بۆ ماسێکی یەرزانە مامەندە و دەترەوشێنێ موخلیسی لاویمە جار جار لە بابی دێنێ پایەدار بێ کاک لاوی لە بنەوە دەردەی دێنێ ئەوەڵ شادێ بۆ بابی و خوا لە دایکی نەستێنێ خوا لە دایکی نەستێنێ. ئای لەبەر ئەو زولفە دەمرم ڕەشە وەک ڕیحانیە لەبەر ئەو چاوەی دەمرم پڕ لە کلی سوبعانیە ئەو گەرمە ساف و لوسەی دەڵێی ئاوی کانیە لەبەر سەر سینگی دەمرم وەک شوشە و مەرجانیە زولفی وەک ماری زەنگی دایمە لەسەر شانیە بە ڕەوت و ڕۆینی دیارە چیژی سولەیمانیە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ دەست لەم لای نیە سەتی وەک ئاماز یاخی شەیدای چاوەکانیە حەمەی مام تەحسینی شانم لە کش شانیە ئەمن حەمەم خۆش دەوێ بۆ تو ئەو گۆرانیە سیدادی خاڵاریش قەت مەردی ئەو هانیە قەت مەردی ئەو هانیە. ئای دەردە دلە گیانم نامدار ماچی دەکەم جار و بار تۆ بە خەڵیفەی بەغدا ئەمنیش دەبمە تۆ بە کار بۆ ماچێکی ئەرزانە بە قسەی و میرە دێوەسار هەرچی لە کینی کۆیە بەردی بڵندی چاو بە خومار دوگمە و دۆڵاو و لیرە بۆی دەکڕم بە 3000 ئاوەدان بێ پرینگە دەست یاتی دارێک سەددار پایەدار بێت ئیشەڵڵا ئەو بەندەی بە بەڵێم یادگار حەمەی مام تەحسینی پایەدار بێ پایەدار هاتەوە سەر کورسی زۆر بە خێر بێی 20,000 بۆ وا بێ ڕوعبی داڵم دەشێنی پەڕ و باڵم تیری وای لێداوم هەتا دەمرم دەناڵم هەتا دەمرم دەناڵم. ئای دین و ئیمانی بردوم بەو دوو چاوە بە خومارەی سەریان هەڵدا لە کراسی ئەو دوو مەمکە هەنارەی بۆ هەموو کەس تەرخانی بۆ من خەم و پەژارەی جارێ بەزەیت نایێ بەو دڵای بریندارەی دەسەڵ ناگرم لە باڵت بمبەنە پای سێدارەی هێندە لە خۆم بێزارم دەڵێم هەرێم لەو شارەی دۆستێکی جوانم نییە سواری بکەم لە سەیارەی حەسران پیاسەی لەگەڵ کەم بیبەمە لای هەنارەی دەمرم سەر دەنێمەوە نابینم ئەو بەهارەی کاک ڕەوەند لێرەیە بەناوبانگە لەو شارەی بۆ حەمەی مام تەحسینی وا دەیڵێم بەو ئێوارەی مادەم هەردی لێرەیە لێی دە بۆ ساز و تارەی ئەحمەدی شێروانی سڵاو لەو کوڕە نازدارەی بۆ دارۆی مام ڕەحمانیە و باڵ دەگرم وەک تەیارەی باڵ دەگرم وەک تەیارەی. ئای دەردە دلە گیانم ڕابی سینگت عەوزی شەرابی وەک ڕەنگان بە دۆڵابی وەک زێڕی بێ عسابی پێم وابی سوورەکەیە ئێمە لێت بزر نەبی بەسەر دەشتێ بەبایانە قیمەتی تەواو نابی پایەدار بێت ئیشەڵڵا بۆ حەمای مام تەحسینی ئەو سوورە لێ بەزیادی پایەدار بێ کاک سیداد بێ دەرد و بێ بەڵابی شەریفی دە خدمەتدا شەریفی دە خدمەتدا تەسویر کەم بۆ سەنافی تەسویر کەم بۆ سەنافی. ئای ئەو وەختەم زۆر پێ جوانی زلکی کوردی دەپۆشی قۆڵ و باسکت هەڵدەکەی بزن و مەڕی دەدۆشی ئەی هەی بە قوربانت بم چەند لە گڕ و لە جۆشی زولفت وەک ماری زەنگی شەڕ بە پیاوی دەفرۆشی هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیر و هۆشی لەو ڕۆژەوەی تۆم دیوە نەمدیوە خێر و خۆشی ماندی و خەستە و هیلاکی یاخوا شوێن بم نەخۆشی سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی مالیشی مام سەرداری نەڵێی لێم فەرامۆشی ڕێوانی شێروانی چەند لە گڕ و لە جۆشی بۆ عەمەی مام تەحسینیە بیبینم بە دڵخۆشی کەیوانی ئاتاری بە دووربی لە نەخۆشی بۆ لاوی کاک ڕەوەندیە و پایەدار بێ خوایە نەڵێی لێم فەرامۆشی نەڵێی لێم فەرامۆشی. ئای دەردت لە گیانم خازات گەردە قوڕگێ نێو لبات چاوی کاڵە پرتی لێژداوە دەبێتە شیلات بۆ ماسێکی ئەرزانە قەراخان و ئالیابات شنۆ دەگەڵ مەهابات دەریارم دێتە دەرێ حالم دەڵێ ڕۆژهەڵات پایەدار بێ سیدات ئەو کەڕەتەی پاک لە پاک پایەدار بێ کاک عەمە پایەدار بێ کاک عەمە کەشت کە ئەو بەندە هات یاڕەبی لێت بەزیاد بێ یاڕەبی لێت بەزیاد بێ بای هەر هەمووانت نارد بای هەر هەمووانت ئای نارد. لە مێژە چاوەڕێمە. ئەو بەهارە بێتەوە گەزیزە و شەو بۆ نێرگز لەو باخەی بڕوێتەوە دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە ئەو خەمەی وەکو بەفرە لە ناخم نەتوێتەوە چی بکەم غەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە دڵ بەیزارام نابێ تەنیا تۆی دەوێتەوە هیچ دڵسۆزە شک نابم جێگای تۆ بگرێتەوە سەیرێکی یاخیەکەت کە زانە چیت بیر دێت ئای زام و عەشق و ئەوینی ڕابردووت دەکولێتەوە ڕابردووت دەکولێت ئای ئەوە هات و ئەوە هات تەنشە ڕۆحم بە فیدات ئەوە هات و ئەوە هات تەنشە ڕۆحم بە فیدات ئەو دوربینەم بۆ بینم تێرکەم تەماشای باڵات بۆ ماچەکەت ئەرزانە کەرکوکا تاکو خەبات هەولێرت لەسەر گێڕم شاری منارە و قەڵات بە قوربانی چاوێکت خۆراوە تا خۆر هەڵات خۆراوە تا خۆر. ئای کەڵایگە تەی خاڵ و سیگاری دەرەنزەد و ئەو کات نۆ بە مەرگما گەریارم دەدرێ بە شوو نێوان مەرگ و ژیانمە یەک ئارەزوو یەک پشوو ئەزەلی خەم بەرنەدا ڕۆح دەردەچێ فەوری زوو عەمەی مام تەحسینی چاو دەبڕمە چاوی تو بۆ سیدادی مام هادی سەرکەوتوو بێ سەرکەوتوو لەگەڵ ئاغای شەریفیم شانازی دەکەم بە تو شانازی دەکەم بە تو. قەت نادەم بتبینم یاری گران و سەنگینم مەیاتم نەرمێ ببینم بەهارە بەریای ژینم سەد بریانە بدیبایە نەدەخولانەوە برینم ئەمنیش وەک کاکەم مەمێ عاشق بە خاتوو زینم ئەمنیش وەک کاکەم مەمێ ئەی عاشق بە خاتوو زینم بۆ ئەمەی مام تەحسینی ئای بە سەر بەرزت ببینم عەزیزی مام سەدامی ئەو شۆتەی ڕادەبینم پایەدار بێ کاک سیاد وای دڵم دەیتەزینم ئاغام شێخ دارەوەیانە وەی بە ڕەزیلیت نابینم پایەدار بێ کاک ڕەوان پایەدار بێ کاک ڕەوان یاخوا مەرگت نەبینم ئەو مدیر شەریکەیە لاوی مەرگت نەبینم ئیشاڵا زوو گەورە بێ نەمرم ژنی بۆ بینم حەتمەن لە عەفلەکەی خۆی ئەو مام سەیدەت بۆ دێڵم مامەندیش لەوێیە خەڵکی هەڵدەپەڕێنم خەڵکی هەڵدەپەڕێنم. ئای شیلان یاری خڕ و خۆڵ مام زێچی ئاو دەشت و دۆڵ جوانی وەک تۆم نەدیتیە لە تورکیا و لە ئیستەنبۆڵ هەرچەند جاری دەیبینم بۆی دەبم بە خاک و خۆڵ وەختە ببم بە فەرات ببڕم شاخ و دەشتی چۆڵ ناوێرم پێ بڵێم ماچێ دەست دەکا بە بۆڵە بۆڵ ئەو ڕۆژانەی لەبیر چوو قۆڵم دەکێشا لە قۆڵ بە دوو قۆڵی و پێکەوە دەڕۆشتینە فاملی مۆڵ ئێستەش وانەم دوێنێ سفرەی بیامەشی زۆڵ کەیوانی ئاتاری سەدام دێ وەکو دەهۆڵ هەر پایەدار بێدارۆ ڕێی نەکەوتە چاڵ و چۆڵ عەزیزی مام سەدامی قەتی نەبینم کڵۆڵ عەمەی مام تەحسینی ئەگەر ئەتۆ لەبیر کەم بمرم ببمە خاک و خۆڵ بمرم ببمە خاک و خۆڵ. تۆر و مۆر و قاوەی ئەی ئاڵەی بوو لە من گەی کاری من و بەژنێ باری گەی لەم و وەولێر تێگەی لە زولفی دا وەک خەنێ و لە چاوی کرد سورمەی لە سەر سینگت دەیمێرم دینار و پێنجی و دەی پایەدار بێت ئیشەڵا بۆ دارەوان مەسێنی مارەوان مامەسێنی هەموو دنیا تێگەی ئاغەم شێخ دارەوانە سیدی نەکەی گلەیی بم خۆش بن مامەسێنی و بۆم خۆش بن شەنەغەی بۆم خۆش بن شەنەغەی. ئای عەنتیکەی ئەو مەنتیکە ئای لەو قەدە باریکە هەر کەس لە کچەی ڕاموسێ هەزار خۆزگەم بەویکە لەسەر دەستی دانایە ئەو سەعاتە شەریکە لەبەر ئەو مەمکەی دەمرم دەڵێی لیمە و فەریکە لەبەر ئەو سینگەی دەمرم دەڵێی پێشە سدریکە پایەدار بێ کاک سیداد چاو لە ئاماج یاخیکە لە خزمەت لاویمە خوایە پایەداریکە کاک ڕێوان لێرەیە دەڵێی کوڕم مەلیکە هاتووە بە خێری دێنم ئاغای من کاک مالیکە ئاغای من کاک مالیکە. دنیا دەوران دەورانە قیتەگوارە جۆلانە گشتم بۆ لێ دەژیانە دەمرم دەردم گرانە گەلی دۆست و بێگانە وەی بەدکەم بەعسی زەمانە خەڵک کەیفی خۆیەتی ئەوسا شینە پێ جوانە کەمەرەی زەردی بۆ تۆ دەنگە کراسی شێخانە بۆ سیداد کەمالیاتی بۆی دەڵێم لێروکانە لە هەولێرێ مەشهورە و قەدری لەسەر چاوانە دایمەن لەوێ ڕاوەستان وەک زیز و وەنەوشانە خدمەتکارم بەندەی ویم قەدری لەسەر چاوانە یادی کوڕی مام عەبدوڵڵای قەدری لەسەر چاوانە دەبێ جوانی بۆ بڵێم عەرزی بکەم پیاوانە شادی کاک ڕەوەندی ئاغام شێخ دارەوانە. لەو خاو بەژن و باڵای هەڵچووە بوویتە چنار و لاولاو هەر دەڵێی مانگی چاردەی یاری لە نێو ئەوروساو ئەو زولفەت لە سەر شانت کردووە پەرش و بڵاو سوندم خواردیە بە دیاری بۆت دێنم زوو تێ پێڵاو لە تاویش خوجوانی تۆ دەسوڕم وەک کۆتری فاو شێت و شەینە جوانیتم هیچت نایەتە بەرچاو ئەتۆ لە کەیف و شادی من غەریب و لێقەوماو جارێ بەزەیت نایێ بەمنی غەمبار و داماو سوێند بە دین و ئیمانم دڵم پڕە لە زوڵخاو سیدادی مام هادی هەروا هەڵدەکەوێ پیاو بە یادی مام هادی لەوی دەکەم سەد سڵاو مالیشی مام سەرداری بە گۆرانی گشت و خاو لەگەڵ ڕێوان شێروانی قەتیان نەبینم داماو کەیوانی ئاتاری تفایەدار بێ خوایە قەتی نەبینم داماو قەتی نەبینم داماو. کەمچی زێلەکەی مامەندی پەلەی نەکەی یارم دێ توڕە دەبری کزەی بە جەرگم دەکەی ئاگاداری یە گوڵەی بێ شێخی مەدینە و مەکەی موخلیسی شێخ ناروانم پێغەمبەر لەم دینەکەی تەرازت بە قوربان بێ هەموو دەشتی تەمرگەی تەرازت بە قوربان بێ هەتا دەستە شەنەغەی موخلیسی کاک هەردیمە بۆ تۆی دەڵێم پەیاپەی گوڵەکەت عایدی منە جا ڕۆژی شەمووی دێم بۆم بەستە تەغلیفەکەی بۆم بەستە تەغلیفەکەی. جد جد. ئای لە بەرەو چاوت دەمرم هەڵیان لەینی زایر و بار ئەتۆ ببە خەلیفە ئەمنیش دەبمە تۆ بەکار زەمانەکەی خراپە هەراو ساڵ خۆزگەم بە پار بێ سوچ و بێ تاوانم هەڵیان دەبڕیم لە دڵدار شیژۆڵەی ناسک و نازدار دێن دەڕۆن بە لەنزەولار لە ئازادی وەک باش کەسێ نابینی بێ یار هەرچوو کوڕی دەیبینی هەم جوان هەم خوێندەوار شان بە شانی یەکتری دەڕۆن دەستنە پارکی شار عەزیزی مام سەدامی قەتی نەبینم غەمبار کاک ڕەوەند لێرەیە بە دووربین لە چاو زار تا عەمەی مام تەحسینی بەو ناوانە دێمە خوار ئاگای لە ئەردی بێتن خالقی پەروەردگار خالقی پەروەردگار. تۆ لە من قەوماوە با لە کەس نەقەومێمە وەی گەلی دۆست و برادەران بۆم گێڕن گەرمە شینێ بۆ ئاغای شێروانی شێروانی دەی شێروانی بۆ من خۆش بێ و بمێنێ بۆ ئاغای شێروانی بەندەم بە خێری دێنێ شەڵڵا دری دەرێم بێ پووڵەکەم لە بۆ بێنێ ئەوشۆ قورتارت ناوی وەی تازە کەت یەکەمینێ ئەوشۆ کەت یەکەمینێ. ئای سەردەشت و سەقز و بۆکان سەر هەڵێنە ماڵوێران ئەکچە بارگەکەی تێکنام دنیای بۆ کەوتە گریان دەبڕۆ لە من ئارامی هەر وەک شەراب لە شێخان هیچ قەولی ڕاستت نییە غەیری درۆ تەپرەدان خودایە بۆ خۆی نەزانێ لێ جوانە بەینی مەمکان شادی کاک سیدادی هەوای لەدەم سەد بەندان بە یادی مام هادی ئاوەدان بێ سێ تاقان بۆ عەمەی مام تەحسینی دانیشتووینە شان بە شان ئەو ئاتاریە لێرەیە بارەکەڵڵا کاک کەیوان بارەکەڵڵا کاک کەیوان. لەوای دەردەکەم زارا دێڕی دەشتە حەیارە لەبەر ئەو گەندەی دەمرم دڵە هەی دەزگا و ڕادارە وەی گەر بابی دەوڵەمەندە من چاکم بۆ شوانکارە کەم زاڵیمم دەستکەم یەکە لەبارە بۆ ڕەوان شێروانی زەفتێکەم لەو نەوارە لە سناپەکەی گەڕێ بۆت دڵم لەو نەوارە بۆ ڕەوان شێروانی کوڕە زەفتێکەم لەو نەوارە مەردە ڕۆستەمی زارا. ئای لە قەڵاتی هەولێرێ زۆ بڵند و بەر سەفایە بە دووربینی دەڕوانم ئەگوڵم وەبەر چاو نایە نوستووە لە نێو گوڵاندا گوڵ پێی نەکەن بە.